ئەم کاتەتان باش ئەزیزان سڵاو و ڕێزی ئێمە قبوڵ بکەن لە بەرنمەیەکی تری گوڵدانی شعری کوردیدا ئەگەینەوە خزمەتی ئێوە ئەمڕۆ حەڤەی نۆ یادی ساڵڕۆژی تیرۆرکرانی شەید دکتۆر سادقی شەرەفکەندی سکرتێری پێشووی حیزبی دیموکراتی کوردستان و هاوڕێکانێتی لە ئەڵمانیا ئەم دەقە پێشکەشە بەوان دەقەکە لە بە پیتەکانی ناوی دکتۆر سادقی شەرەفکەندی نووسراوە شەرەفکەندی زامێکی هەمیشە تەڕ. دەرد هەر دەردە ئازیزەکەم دەرد هەر دەردە. کورد لە بەهەشتی ئەوروپاش پریاسکەکەی زام و دەردە. تاوان هەر هەمان تاوانە مناڵێکی کورد بکوژرێ یا سەرۆکێک تاوان تاوانە تاوانە وەرز کام وەرز بێت بۆ کورد پاییزە و خەزانە ڕێمان هەوراز شۆڕشمان درێژخایەن و ئاسۆ دوورە خوێنە بەخشین ڕووباری تێکۆشان سوورە ئازاری ئێمە ژان و سوێی نیشتیمانێکی سوتماکە دنیاش لە ئاستی قوربانی و خوێنی کوردانا بێباکە. قوربانی سەر بوو بەخشیمان، سەر دوای سەر بۆ ئازادیمان. یا لە بۆسەدا ئەکوژرێین، یا بە پەتی سێدارەوە، یا بە دەستی دۆستیا ئەچین. شەومان تارە، ڕۆژمان زریانی تووڕەیە، ئیدی وەک پووش بە با ئەچین. هاوڕێکانمان نیوە ڕێگەن، خۆشمان بۆ خۆمان چاڵ و گۆڕ. ڕێگەی ڕاستمان هەورازی سەخت، ڕێگەی چەوتمان ناوڕاستی تۆڕ. هەموو نیازمان ئاشتییە، کەچی هەر شەڕ دێتە ڕێمان. فریای برینێک ناکەوین، زانێکی تازەیە جێمان. هەموو نیازمان ئاشتییە، کەچی هەر شەڕ دێتە ڕێمان. فریای برینێک ناکەوین، زامێکی تازەیە جێمان. کەی فێرەبین داو بناسین، نەبینە نێچیری تەڵە. هەرد بکێڵین بۆ کەشتی نوێ، بگەینە بارانی پەڵە. ناونیشانی خوێنی ئاڵە. ناونیشانمان خوێنی ئاڵە، ڕێی خەباتمان سەخت و تاڵە. ناونیشانمان خوێنی ئاڵە، ڕێی خەباتمان سەخت و تاڵە. درۆیە بەڵێنی دوژمن، قسەی ڕاستی وەک گۆچانە. یا هەموومان وەک تۆ ئەمرین شەرەفکەندی. یا ئایندە سەربەخۆیی کوردستانە. ئەم دەقەش سۆزێکە بۆ یادی هونەرمەند و پێشمەرگە مەرزیەی فەریقی کە سبەی هەژدەی نۆ یادی کۆچی دواییەتی. مەرزیە دەنگێک لە ئەفسوون. دەنگی ئەدوت تاڤگەی شاخە. نا، تۆ بڵێ شنەی باخە. نەخێر، گڤەی ڕەشەبایە. یا دەنگی بارانی خوایە؟ بارینی بەفرە بە نەرمی. ورشەی مانگە لەگەڵ شەرمی. لەرینەوەی لاگیرەیە یا سەمای ملەلیرەیە. شنەشنی پەری نیاز یا چرپەی بووکێکی بەناز. تۆ بڵێ هەر پێکەنینە نەغمەی سازێکی شیرینە. جا بۆ ناڵێی تێکۆشانە سڵاوێکی پێشمەرگانە. بەرگرییەکی مەزنە خەباتی پێشمەرگەی ژنە. چریکەیەک لە بەرزییە، سروودێکە وەک مەرزییە. گەروویەک پڕ پڕ لە جوانی، ئاوازێکی سنەییە، گۆرانییەک کوردستانی. قەسیدەیەکی شێخ نوری شێخ ساڵحی مەزن بە ناونیشانی دڵی من. لەو ڕۆژەوە تۆی دیوە پەرێشانە دڵی من. لەو ڕۆژەوە تۆی دیوە پەرێشانە دڵی من سەودازەدە و بێ سەر و سامانە دڵی من پیشەی خەفەت و شیوەن و گریانە دڵی من گا وێڵی کەژ و کێو و بیابانە دڵی من گا دەربەدەری کوچەی شارانە دڵی من سەرسامی پەڵ و بەرد مناڵانە دڵی من. هەرچەند بە دوویا ئەگەڕێم شار و وڵاتان هەرچەندە بە دوویا ئەگەڕێم شار و وڵاتان دەشت و کەژ و سەحرا و چیا چۆڵ و بیابان نایدۆزمەوە بێ سەر و شوێن ڕێویوە دیسان نایدۆزمەوە بێ سەر و شوێن ڕۆییوە دیسان شێتانە ئەبێ ڕووی لە چ لا کردبێ یاران وەک بولبولەکەی وێڵی گوڵستان بە بەهاران ئاخۆ لە چ گوڵزارێ غەزەل خوانە دڵی من. گاهێ وەکو لافاوی چیا ڕوو لە بیابان وەک هەوری تەڕی فەسڵی بەهاران لە نزاران وەک بولبولی ئاوارە لە گوڵزار و گوڵستان مەستانە ئەسووڕێتەوە هێلانە پەرێشان شمشاڵی گەرووی پڕ لە چریکەی غەم و هیجران هەر ساتە بە دەردێکەوە ناڵانە دڵی من. ساتێ بە هەوا و مەیلی پەرستش بە گوڵی ڕووت جێی مەسجیدە بۆ سوجدەی میحرابی دوو ئەبرووت بەینێ بە خەیاڵاتی گرێ و پێچی سەری مووت پابەندی کڵێسایە بە زناری دوو گوێ سوور حەیرانە لە بەر ڕووت و پەرێشانە لە بەر مووت گەه کافر و گەه شێخ و موسوڵمانە دڵی من. ساتێ نەبوو دنیا بگەڕێ تۆزێ بە کامی ڕۆژێ نەبوو سەد دەفعە کە نەکولێتەوە زامی زۆرم پەلە کرد دڵ نەبێ گیرۆدەی دامی بێهوودە بوو خۆی تووشی بەڵا کرد بە نەفامی ڕۆحی بە فیدا کرد و کەچی هەر نەبوو ڕامی ئێستا بە شەو و ڕۆژ بەشی گریانە دڵی من. نەمدیوە دڵی وا بەد و ئاخر شەڕ و نەگبەت ڕێ لێ هەڵەبووی چۆڵ و بیابانی موحیببەت. لاسار و سەهەندە و سەرەڕۆ و سەر بە موسیبەت وەک بایە لە لای سەرزەنش و پەند و نەسیحەت گوێ ناگرێ لە جوێن و هەڕەشە و تەعن و مەلامەت یاڕەبی چ بێ هۆش و چ نادانە دڵی من. سەت خۆزگە بێ بەو ڕۆژە سەت خۆزگە بێ بەو ڕۆژە کە نەمبیستبوو ناوت نەمچێشتبوو تامی مەی مەیخانەی چاوت نەیدیبوو دەس و پێی دڵەکەم حەڵقەی داوت ئازاد بوو لە پێچ و غەمی ئەگریجەی خاوت وا ئێستا لە تاو ئاگری هیجرانی بەتاوت فرمێسکی ئەڵێی تەرزە و بارانە دڵی من. خۆ کفری نەکرد تێپەڕی کرد ڕۆژێ بەلاتا زوو هۆگرت بوو وا کە ئەگریا بە دواتا سووتا وەکو پەروانە لە ناو شەوقی چراتا ئەتلێتەوە بێچارە لە ناو دەرد و بەڵاتا خوێنی بەهەدەر ڕۆی لە پێناوی هەواتا خۆڕایی نییە مەیلی لە تۆرانە دڵی من. ئیتر بەسە هێندە مەدە ئازار و عەزابی با نەشکێ پیاڵەی پڕ و بڕژێ مەی نابی با نەدڕێ سەحیفەی ئەدەب و دەرس و کیتابی خۆت نەختێ بپارێزە لە دوعا و لە عیتابی جوابت چ ئەبێ ڕۆژی جەزا وەختی حیسابی جێی زیکری خودا و مەرکەزی ئیمانە دڵی من. شەرت بێ دڵەکەم بگرم و وا بیدەمە بەردار زنجیر و کەلەپچەی کەم هەتا دێتەوە بەربار بیهێنمەوە ناو قەفەسی سینە وەکوو پار بیدەم بە نیگارێکی وەفادار و خەریدار گوێ بگرێ لە ناڵین و لە گریان و لە هاوار با بەس بگەڕێ ئەم کەژ و کێوانە دڵی من ئەوسا بگەڕێ یارێ بدۆزێتەوە بۆ خۆی تێر سوجدە بەرێتە بەری میحرابی دوو ئەبرۆی ئیتر نەگەڕێ شار و دەشت و شار و دەر و دەشت و چیا بۆی ئیتر نەگەڕێ شار و دەر و دەشت و چیا بۆی ئۆباڵی هەتا هێندە نەچێتە مل و ئەستۆی بەڵکو ئەمە خوایە کە کەمێ بێتەوە سەر خۆی با هێندە نەسوڕێتەوە شێتانە دڵی من. بڕوا سەری خۆی هەڵگرێ ڕووبکاتە دیارێ بڕوا سەری خۆی هەڵگرێ ڕووکاتە دیارێ یارێ بگرێ خەندە بەلەب شوهرەی شارێ دەم پڕ لە شەکەر خەندە مەلەک چیهرە نیگارێ بارانی غەزەب هێندە لە ڕوانینی نەبارێ بێنێتە سەما ڕۆحی ڕەوانم بە وتارێ نەشکێنێ هەموو ڕۆژێ بە سەتانە دڵی من. یارێکی وەها ترسی خواوەندی لە لا بێ ڕەحمی بە قەدەر زەڕڕێ موویێ لە دڵا بێ یارێکی وەها ترسی خوداوەندی لە لا بێ ڕەحمی بە قەدەر زەڕڕەی موویێ لە دڵا بێ ترسێکی لە پرسینەوەی ڕۆژی جەزا بێ دەرحەق بە موحیبانی بە عەهد و بە وەفا بێ زوڵمێکی کە بوو مەرحەمەتیشی لەگەڵا بێ دەس هەڵگرێ لەو شین و گریانە دڵی من. ئەم ئاه و ئەنینی دڵە گیانە بە شکایەت هەر بەردی سەری ڕێتە هەتا ڕۆژی قیامەت تۆ تێمەگە ئەفسانەیە کردوویە بە عادەت هەر خاکی بەری پێتە بە شەوق و بە شەتارەت بیبەخشە کە خنکاوە بە لافاوی نەدامەت هەرچەندە کەلاسارە بەس ئەزمانە دڵی من. وا دیارە کە ئاگات لە دەمی خۆت نییە نووری تۆ شاعیری لای خۆت و ئەڵێن ئەهلی شعووری ببڕێتەوە ئەم ڕاز و سکاڵایە لە دووری ئەی سایەی ڕووناکی دوو دیدەی نووری گوێ مەگرە لە ناڵە و لە عیتاب و لە شرووری بێهۆش و سەراسیمەیە مەڕوانە قسووری تۆ هەر چ بکەی بەندەی فەرمانە دڵی من. چەند شعرێکی حەزرەتی وەفایی ئەخوێنینەوە. لێوەکەی ئاڵت دەڵێن عاشق لە سووتان بەردەدا لێوەکەی ئاڵت دەڵێن عاشق لە سووتان بەردەدا زەڕەیەک نوورە بەڵێ ئاگر لە ئینسان بەردەدا من لە سیڕی حیکمەتی چاوت عەجەب ماوم عەجەب ئەو نەخۆشە خوێنی قەلبی من بە موژگان بەردەدا. ئەژدەهای زوڵفت تەلیسمێکە لە سیحری بابلی میهری ئاگر شوعلە دەگرێ ماهی تابان بەردەدا. هیندووی خاڵت وەنێو باغی جەماڵت کەوتووە باغەبان خانە خەراپ بێ بۆچ گوڵستان بەردەدا. لێوی یاقووتت ئەگەر قووتی ڕەوانی عاشقە پێم بڵێ وەجهی چییە ئاگر لە ئینسان بەردەدا. زاری تۆ گوڵزارە خۆ بۆچ ئابی حەیوانی هەیە سەروی تۆ ئازادە بۆچ نارنج و ڕوممان بەردەدا. لێوی ئاڵت چاوی کاڵت بوونە فیتنەی دین و دڵ حەقێتی بیللا وەفایی دەست لە ئیمان بەردەدا. غەمزەدەی زوڵفم بە غەمزەی چاوی حەیرانم دەکا غەمزەدەی زوڵفم بە غەمزەی چاوی حەیرانم دەکا بەستەی داوم خەدەنگی تیرەبارانم دەکا عاشقی زارم لەسەر هیچ ئەو نیگارەت دەمکوژێ تفلی نادانم لەسەر ماچێ لە گریانم دەکا داعیەی ئاوێنە دینی کوفرە نەک ڕوحمێکی بێ حەقێتی بەو چاوە کاڵانە کە تاڵانم دەکا یاری من هەرگیز لە قەتڵی عاشقی پەروای نییە چونکە ڕومەت شەمعە بۆیە حەز بە سووتانم دەکا ئاو لە چاوانم لەبەر زوڵف و عیزارت دێنە خوار دووکەڵی ئەو مەجمەرە هەردەم لە گریانم دەکا من دەڵێم یاقوت و ڕەیحان خەتی کامیان خۆشترە ئەو بە عەیاری ئیشارەی لەعلی خەندانم دەکا قامەتی تۆ نەقڵی توورە تەڵعەتی تۆ نووری توور دەم بە دەم وا وەجهی جلوەت مەست و حەیرانم دەکا فیکری زوڵفت عیللەتە وەسفی دەمت ناکەم بە دڵ نکتەگۆیی پیشەمە. هەودای پەرێشانم دەکا. ڕوو لە ئەبرۆی تۆم دەکا چاوت بە موژگانی کەچی قیبلە نیشانم دەدا کافر موسوڵمانم دەکا پێم دەڵێ پێم دەڵێ بگری وەفایی گەر ئەسیری لێومی یەعنی مرواریم دەوێ چی نرخی مەرجانم دەکا. گوڵەندام گوڵەندام ئەی تەنافی گەردنم زوڵفی پەرێشانت گوڵەندام ئەی تەنافی گەردنم زوڵفی پەرێشانت عیلاجێ چارێ ڕوحمێ ئەمان دەستم بە دامانت غەریبی تۆم نەخۆشی تۆم بە گۆشەی چاوی بیمارت ئەسیری تۆم شەهیدی تۆم بە نووکی تیری موژگانت ئیشارەت ئافەتی ڕۆحم کەلامت غارەتی دینم تەبەسوم سیحری لێوانت تەکەلوم ڕەمزی چاوانت مەگەر سەرتاقەدەم زوڵفت وەکوو من خاو و شێواوە کە سەرگەردان و سەودایە لەسەر چاکی گەریبانت دەڵێی شەکەرفرۆشی شاری میسرە وا بە شیرینی بنازم خاڵی وەک هیندوو لە گۆشەی لێوی خەندانت ئەگەر دڵ بوو ئەگەر دین دام بە سورمەی چاوەکان ئیدی بەسم سەودازەدە و ڕسواکە تووبی و دین و ئیمانت. تەلیسمی بابلە سیحری حەڵاڵە ڕەنگی ڕێحانە شکەنج و بەندە یاخۆ جێ دڵانە زوڵفی سەر شانت بە ئازادی لە کن خۆی شوهرەیە من مات و حەیرانم گوڵ و نارنجی بەرهێناوە خۆ سەروی خەرامانت لەبەر چاوت بگریم یا لە دەست تۆ داد و هاوار کەم لەبەر نەیڕەنگی مەستان یا لە سیحری ڕەنگی دەستانت دڵم سەودازەدەی باڵاتە خۆم دڵدادەی ئەبرۆت بە باڵا دڵ بەڵاگێرت بە ئەبرۆ خۆم بە قوربانت لە دادی من بپرسە جارێ ئەی سوڵتانی عیشوە و ناز بە ناحەق بۆچی بمکوژێ ئیشارەی چاوی فەتانت وەفایی کەوتە حەلقەی زوڵفت ئیدی مەیدە بەر موژگان کە من کوشتەی تەنافت بم چ لازم تیرە بارانت. بە جارێکی تەماشای تۆ فیدات بێ هەم دڵ و دینم ئەگەر سەد جار قیامەت بێ دەمێکی هەستە بتبینم لە غەمزەی چاوەکەت دەتکێ لە جەرگم خوێن و نازانم نە خەستەی پەنجەی بازم نە بەستەی دەستی شاهینم مەگەر زوڵف و ڕوخت وەک لالە حاڵی بێ کە من بۆچی جگەر سووتاو و سەرتاپا غەریقی مەوجی خوێنینم وەکو نەی کون کونە جەرگم لە تاو هیجرانی تۆ بۆیە بە سۆزی نەی دەسووتێم و بە ناڵەی نەی دەناڵێنم ئەتۆ سەروێکی ڕەنگینی لەسەر چاوان بە شیرینی لەبەر چاوم نەڕۆی چاکە حەیاتم غارەتی دینم ئەتۆ گوڵ عەنبەرین ڕێی تۆ ئەمن خاکی بەری پێی تۆ لە من تۆ زیز نەبی چاکە عەزیزم ڕۆحی شیرینم. گوتم داڕوومەتت وا بێنە بگرم زوڵفەکەت فەرمووی بڵا گوڵ تێک نەچێ بولبول نەسووتێ چت لە پەرژینم بە باغم گوت بە ڕەنگ و بۆت مەنازە زەرد و سوور بووە. ئەگەر بارم هەموو سونبول بێ تایەک زوڵفی ناهێنم. کوشندەی من نەبوو هیچ کەس مەگەر سەر دایرەی حوسنی، لە ڕۆژی حەشرێ خوێنی خۆم لە چاوی مەستی دەستێنم. لە باتی خوێنی خۆم وەک زوڵفی تەسکینم بە هیچ نایێ مەگەر دەستی شکستەی خۆم لە گەردنی زەردی وەربێنم. شەکەر قەدری نییە قوربان ئەگەر شیرین نەبێ یەعنی دەبێ تۆش لێوەکەت بێنی ئەگەر من ڕۆحەکەم بێنم. بە نازی چاوی بازت وەک وەفایی کەوتمە نێو زوڵفت ئەوێستاش مەست و مەخبووری شەرابی جامی دووشینم. ئەرێ خەندەی دەمت ئارامی دڵ کانی حەیاتی من لەسەر چی زیز دەبی ڕۆحت دەوێ هانێ حەیاتی من گوتت دێم و نەهاتیە سەر گرفتاری سەری زوڵفت لەگەڵ بەختی سیا چ بکەم دیارە خۆ نەهاتی من من و سەودای سەری زوڵفت لەسەر تاقی برۆت حاشا عەزیزم ئەهلی قیبلەم کافری دوورە لە زاتی من بە خەندەی زار و عەکسی زوڵف و ڕووت خۆش بوو دڵم سەت حەیف دەقیقە شماری خۆشی چوو شەو و ڕۆژ و سەعاتی من لە لایێ ڕۆح دەبا عیشوەت لە لایێ دڵ دەدا خەندەت عەزیزم هەر بە دەست خۆتە حەیاتی من مەماتی من. لە دووری تۆ بە دەفتەر نایە شەرحی ماجەرای چاوم ئەگەر دەریایی ئەعزەم بێ هەموو سورخی دەواتی من دەسووتێم تەرزی پەروانە دەناڵێنم وەکوو بولبول سەراسەر بۆتە میجمەر بۆتە گوڵشەن شەش جیهاتی من چ خۆش ڕووی دادەهێنا زوڵفی ئەفشان کرد بە دڵداریم ئیلاهی قەت نەکەی ڕۆژ بێ شەوی قەدر و بەراتی من ئەمن کەوتووم لە بەر گریان دەڵێ دەستی من و دامان سەبا گەر بوویە خوێن دامانی یار بگری لە باتی من ئەمن کەوتووم لە بەر گریان دەڵێم دەستی من و دامان سەبا گەر بوویە خوێن دامانی یار بگری لە باتی من. دڵم جەزبی نیگات خستیە زوڵفان ئەی خودا ڕوحمێ بە بەندی جادووان وا کەوت غەریبی دوور وڵاتی من بڵا مەعلوم ببێ کوژراوی کێم یاران وەسیەت بێ چراغی توربەتم هەر دەستە گوڵ بێ پاش وەفاتی من ئەمن چی و زوهدی سۆفیانە من و گۆشێکی مەیخانە بە قوربانی نیگاهێکت هەموو سەوم و سەڵاتی من. بە خەندە ڕووی لە زوڵفان خستە ڕوو فەرمووی وەرە یەعنی وەفایی شەو چراغی پێ دەوێ ئابی حەیاتی من. مامۆستا هێمنی مەزن ئەفەرموێ پەیامی من پەیامی من بە گوێی ئەو دڵبەرە نازدارە ڕاناگا نەسیم نەسیم بێ سیم دەبینێ شل دەبێ بەم کارە ڕاناگا گوتی سەبرت هەبێ دووبارە دێمە دیتنت ئەمما لە کوردیدا تەمەن لە کورتیدا تەمەن وا دیارە بەو دیدارە ڕاناگا وەکو پەروانە دەوری لێدەدەن لاوانی خۆوڵاتی گوڵی ئێرە بە ژوانی بولبولی ئاوارە ڕاناگا نەخۆش و دەردەدار و دڵبریندارم پەرستارێک بە حاڵی. ئەم دڵە پڕ ژان و پڕ ئازارە ڕاناگا. دەکەی ماچی دەم و لێوان ئەگەر هێز و گوڕێکت بێ، دەنا جوانێک بە دەردی عاشقی بێ چارە ڕاناگا. هەتا کۆمتر دەبێ پشتم، پتر هەڵدەکشێ مینیژۆ، ئیتر دەستم بە داوێنی کچی ئەم شارە ڕاناگا. دەبێ بولبول لە من فێر بێ غەزەل خوێنی بەڵام چ بکەم گرفتارم چریکەم بەو گوڵ و گوڵزارە ڕاناگا. ساقیا ساقیا کوشتمی خەم و مەینەت دەوەرە لەو شەرابە مەستم کە نامەوێ جام و ساغەر و پیاڵە بەشی خۆم بۆم لە لویچی دەستم کە وەرە ئەی نازەنین بە خێری خۆت گێژووێژم بکە بە بادە و مەی با منی ڕەنجەڕۆ لە ژینمدا هیچ نەبێ جارێک بڵێم ئۆخەی حاسڵی تێگەیشتن و زانین چ بوو بۆ من جگە لە کوێرەوەری سەردەمێکیش پەنا دەبەم بۆ مەی تا بزانم چلۆنە بێ خەبەری لەو وڵاتە کەسێک لە خەو ڕابێ بەشی چارەڕەشی و خەم و شینە تێگەیشتم عیلاجی دەردی من مەستی و شێتی و نەزانینە. ئەگەر خەرمانی عومرم ئەگەر خەرمانی عومرم ئێستاکانێ پاکی با بیبا بە مەرگی تۆ موچڕکیشم بە دڵ دانایە با بیبا هونەر گەر خۆی پەرێشانی نەبایە لەم وڵاتەیدا بەشی من بۆ دەبوو چارە ڕەشی و خانە خەرابی با لە کوێ حاڵی من و تۆ وا دەبوو ئەی خۆ پەرز ئێستا ئەگەر دنیا ئوسوڵ و قاعیدە و نەزم و حسابی با بە جامێ بادە تێر نابم ئەگەر مەیلت هەیە ساقی گلێنەی خۆم دەنێرمە خزمەتت بۆم تێ کە با بیبا وەبەر من نایەڵێ لێرەش مەی و ساقی جەنابی شێخ دەنا لەولا شەراب و حۆری با هەر بۆ جەنابی با هەموو عەمری ئەبەد تێیدا نییە خۆشی دەمێک مەستی خدر ئاوی حەیاتی بۆ چ بوو فێری شەرابی با. ئەمن دەمگوت لە دنیا تا بمێنم لەبەر کەس ئەستەمە سەر دانەوێنم کەچی ئێستێ لە داوی بسکی تۆدا گرفتارم گوڵم موو ناپسێنم کەچی ئێستێ لە داوی بسکی تۆدا گرفتارم گوڵم موو ناپسێنم ژیانم پڕ لە ڕەنجە و نامورادی بە هەڵکەوتیش نەهاتم تووشی شادی دڵم هێند تەنگە هەر جێی تۆ دەبێ و بەس ئەتۆش مەحکوومی حەبسی ئینفرادی قەرار بوو بێی لەگەڵ خۆت شادی بێنی نەهاتی گەرچی پێت دابووم بەڵێنی لە نێو کوردا نەبوو پەیمان شکاندن لە کوێ فێر بووی گوڵم پەیمان شکێنی ئەگەرچی ڕۆیی قەت ناچی لە یادم دەکەم یادت بە یادی تۆوە شادم کە بارگەت بۆ هەوار تێک نا عەزیزم شکا ئەستوندەگی تاوڵی مرادم. شەوانە شەوانە هاونشینی جامی بادەم بە بادە با پەژارە و غەم بە بادەم کە دەستی ڕۆژگار بای دا سەری من سەری شووشەی چراغ وا چاکە بادەم. لەو دەمەیدا لەو دەمەیدا پیاڵە دەدرێن لە پیاڵە لەو دەمەیدا لێوتان بە بادە ئاڵە لەو دەمەیدا کۆڕی شادی دەبەستن لەو دەمەیدا سەرخۆش و مەستی مەستن لەو دەمەیدا کە دەگرن باز و دەروان لەو دەمەیدا دەست دەگێڕن لە بەروان لەو دەمەیدا دەست لە بەژنان وەردێنن لەو دەمەیدا بەرکۆژە دەترازێنن لەو دەمەیدا گەڕی ڕەشبەڵەک گەرمە لەو دەمەیدا دەگوشن کام پەنجە نەرمە لەو دەمەیدا دۆ دەکەونە خۆڕانان لەو دەمەیدا کە دەکوشن گوڵمەی ڕانان لەو دەمەیدا تامەزرۆن لە جێژوانان لەو دەمەیدا بەخۆوە دەگوشن جوانان لەو دەمەیدا گڕ دەگرێ مەیل و تاسە لەو دەمەیدا تێک هەڵدەنگون ئەناسە لەو دەمەیدا کە دەمژن شەکرە لێوان لەو دەمەیدا نەبێ لەمپەر و نێوان لەو دەمەیدا پۆلی بێریان ڕادەبرن لەو دەمەیدا کیش چاوتان لێ دادەگرن لەو دەمەیدا گوێ هەڵدەخەن بۆ تارێ لەو دەمەیدا ماملێ دەڵێ قەتارێ یادم بکەن یادی منی دوور وڵات یادی منی ڕێبواری ڕێگەی خەبات یادی منی بێبەش لە خۆشی و شادی یادی منی سەوداسەری ئازادی. قانعی مەزن شاعیری بێکەسان و چەوساوانی نیشتیمان لە دوو غەزەلدا فەرموێ. گوڵ کە مەیلی دولبەری بێ مشتەری پەیدا ئەکا دڵ کە کەوتە عیشقبازی زاهیدی ڕیسوا ئەکا ماڵەکەم دارالجنونە خەستەخانەم بۆ ئەبەن عیشق دەردێکە کە دووسەد سەر تەبیب شەیدا ئەکا بمکڕێ چەرخی زەمانە گەر لە خەم سەهوێ زلە بمکڕێ چەرخی زەمانە گەر لە خەم سەهوێ زلە بۆ مەتاعی بێ بەها کێ مامەڵە و سەودا ئەکا بۆیە عوریان ناگەڕێم داوێن گەر پڕ بێ لە خوێن ڕەنگی ئاڵوواڵی لێوی دولبەرم پەیدا ئەکا. ناوێرم هەرگیز خەیاڵی لێوی تۆ بگرم لە دڵ چوون وتارت هێندە تاڵە دڵ تەواو ڕسوا ئەکا گەر تەماشای جێدەمی تیغی برۆی خۆی کا لە دڵ عاشقی ئەبرۆی ئەبێ هەر خۆ بە خۆ هەیجا ئەکا قانعی چون کەوتە فکری دولبەری کوشتی بە خەم کوشتەیی یارە لە گۆڕا دەردی دڵ ئینشا ئەکا. بڕوانە چ بێ ڕەحمە لەگەڵ عاشقی مەبهوت تینوومە بە یەک قەترە لە لێوی وەکو هاروت. سروەی سەحەری هات و هەموو خونچە بە گوڵ بوو. خونچەی دڵی من یا دەمی تۆ بۆچی نەپشکوت؟ ئیعجازی مەسیحایە لەبی لەعلی درەخشان، سیحر و هونەری بابلە دوو چاوی بە جادووت. چوونی منی بێچارە لە بۆ مەعبەد و مزگەوت، بۆ دیتنی میحرابە کە تەشبیهە بە ئەبرۆت. بۆ قیمەتی تۆ تاجی کەی و تەختی سولەیمان کێشانە بکەن سووکە لە ناو تای تەرازووت. قانع کە وەها قانعە بەم بەختە ڕەشەی خۆی چون نیسبەتی هەست بەختی ڕەش و نوختەی هیندووت. بە شعرێکی حەزرەتی مەحوی یان بە چەند شعرێکی حەزرەتی مەحوی ئەم بەرنامەی گوڵدانیش کۆتایی پێهێنین. بە نووری بادە بە نووری بادە کەشفی زوڵمەتی تەقوا نەکەم چ بکەم بە شەمعێکی وەها چاری شەوێکی وا نەکەم چ بکەم لە خەزنەی دڵمدا هەرچی هەیە هەر داغی سەودایە دەسا ئەم نەقدە دەردی عیشقی پێ سەودا نەکەم چ بکەم لەگەڵ دەستی مەلا ڕێ ناکەوێ زوناری زوڵفی یار وەکو شێخ ئیختیاری مەزهەبی تەرسا نەکەم چ بکەم لە ڕێی ئەو شۆخەدا خۆم خۆم کردە خاک و پێی نەنا پێما لە ڕێی ئەو شۆخەدا خۆم کردە خاک و پێی نەنا پێما دەسا خاکی هەموو عالەم بەسەر خۆما نەکەم چ بکەم دەمێکە شاری پڕ شووری مەحەبەت مات و خامۆشە بە قانوونی تەجەنون شۆڕشێ ئینشا نەکەم چ بکەم لە چاوا نم نەما بۆ گریە نۆبەی سەجدە بەر دەریا سیاساڵم نەبارە نوێژی ئیستیسقا نەکەم چ بکەم لەسەر تۆم دوژمنە دنیا قەزیەم مانع الجەمعە کە تەرکی تۆ نەکەم تەرکی هەموو دنیا نەکەم چ بکەم بەجێ ماوم لە یاران نابەجێ ماوم ئەجەل زوو بە بە مردن لەم قسوری ژینە ئیستعفا نەکەم چ بکەم ئەوا لەیلا ئەوا لەیلا بە ڕۆژی حەشرە داوادەی لقا مەحوی هەتا قامی قیامەت ئاه و واوەیلا نەکەم چ بکەم. غونچە دڵبوونم غونچە دڵبوونم لە حەسرەت لێوی تۆیە غونچە دەم غونچە دڵبوونم لە حەسرەت لێوی تۆیە غونچە دەم غونچەکەی تۆ مەرشی بادا غونچەکەم ئەی غونچەکەم سینە چاکم وەک گوڵ و دڵ پڕ لە خوێنم خونچەوەش بێ گوڵی ڕوخسار و خونچەی لێوەکەت قوربانی بم غولغولی بولبول لە عیشقی گوڵ نەبوو لەم سوبحەدا شەعشەعەی ئەو غەبغەبە کەوتبووە سەر ئەم باغە هەم لاڵە بێ لالەی ڕوخت مەحوی وەکوو مورجغی خەمۆش لاڵە بێ لالەی ڕوخت مەحوی وەکوو مورغی خەمۆش مەر بە چاکی سینە وەک گوڵ شەرحی دووری کا سەنەم. هەموو عالەمتە پابەند و لە دامان هەموو عالەمتە پابەند و لە دامان. کەچی دەستی کەست ناگاتە دامان. دوهاتی ئەوروپا وەک ئەهلی دێهات لە چارەی دەردی عیشقا جوملە دامان. برا مەردم دەوێ عەقڵی نەلەنگێ بە لەنجەی ناز و عیشوەی نەونەمامان. لەگەڵ زانت دەکەویە کۆشی دنیا سبەی قاتیلتە ئەمڕۆ بۆ تەمامان. سەر و سامانمت پرسی مەپرسە سەری تۆ خۆش نە سەر ماوە نە سامان. غروری حوسنە فیرعەونی بە تۆ دا ڕەقیبی سەگ بە چی بوو بوو بە هامان. لە دنیادا وەکو منداڵی ناکام بە ناکامی دەچن دنیا بە کامان. بەهانە مەگرە لەو جامانە جامێ کەرەم کە ساقیا بگرە ڕجامان. بە کولفەت ئەو بە ئولفەت ئەم گرفتار وەکو یەک زاهید و مەحوی لە دامان. لە مەیخانە خودا گەر ئێمە دەرچین. لە مەیخانە خودا گەر ئێمە دەرچین بە کێ بەین ئیلتیجا بۆ کێهە دەرچین. کە ئێمە چوونە جەنەتمان بە تۆ دا لە ئێمە لادە زاهید ئێمە هەرچین. خەت و زوڵفی بە یەک دادێ لەسەر ڕوو. مەگەر زەنگ و خەتا شەڕێ لەسەر چین؟ لە باوەشما دەدا مەوج ئەشکی حەسرەت لە باوەشما دەدا مەوج ئەشکی حەسرەت کەمەرتی گرتە باوەش تا کەمەر چین ئەوەندە تەنگ و ناخۆشە لە دنیا خۆشە دەرچوون ئەگەرچی بۆ سەقەر چین سەرت پێ لازمە مەی بازە مەحوی دەبێ دولبەر کە هات ئێمە بەسەر چین. مەحاڵاتە لە بەندی زوڵفی دەرچوون چەها چینە چەها چینە لەسەر چین. کە بێ لێوی لەسەر لێوم بنێ ڕۆحم لەسەر لێوە کە بێ لێوی لەسەر لێوم بنێ ڕۆحم لەسەر لێوە کە لێوی لابەرێ ئەڵبەتە ڕۆحم دەردەچێ پێوە کە بێ لێوی لەسەر لێوم بنێ ڕۆحم لەسەر لێوە کە لێوی لابەرێ ئەڵبەتە ڕۆحم دەردەچێ پێوە شەکەرباری نمەکپاشی ئەگەر ببوایە من دەموت کە خونچەی تازە پشکوتوو دەشوبهێ بەو دەم و لێوە دەڵێ هەرکەس ببینێ یار و ئەغیاری بە ئەترافا خودا چین ئەم هەموو دێوە لە دەوری ئەم پەری شێوە هەتا ڕۆژە هەتا ڕۆژە دەبێ بۆ شامی شەو هەوڵێ بدا هەر کەس ئەگەر شاهنشەهە ئەو ڕۆژە ڕۆیی شەو بە بێ شێوە بەهارێ بوو جوانی بوو بە سوخرەی پایزی پیری بە سەر چوو باغ و باقی ماوەوەی مشتێ چڵ و چێوە مەگەر شاری عەدەم جێی وا تیا سەرگەشتە بم قاتە بیابانە بەشی مەجنوونە خاسی کۆهکەن کێوە ئەمینی شێتیە مەحوی لە مەکری نەفسی ئەممارە مەگەر ڕەحمی خودا دەم بەستی کا ئەممارە ئەنگێوە. دوا شعری حەزرەتی مەحوی و دوا شعری ئەم گوڵدانەش. سەرگە جۆشێکی نەبێ سەرکە جۆشێکی نەبێ من زرکە تاڵم بۆ چییە؟ دڵ کە هۆشێکی نەبێ شیشەی بە تاڵم بۆ چییە؟ دەرد و داغێکی دەروونی گەر ببێ با ڕەنگ و ڕوو سیس و موغەبەر بێ کە ماڵم بوو جەماڵم بۆ چییە؟ تەجرەبەی عاشق بە سووتانی دەکرد ئەو زاڵمە، سەیری کەن ئێستە دەڵێ مشتێ زوخاڵم بۆ چییە؟ پێی بە سەرما نا کە بوومە خاکی ڕێی گەردم شکور گەییە داوێنی دەڵاڵی بای شەماڵم بۆ چییە؟ داغی سینە و پێچ و تابی دوودی ئاهم خۆ هەیە مۆر و توڕڕەی ئیمپراتۆر و قەراڵم بۆ چییە؟ خەڵک ئەوا مەجبوری دوو خۆ خستنی خەڵقن بە جان من بە دڵ مەنفورمە ڕوتبەی جەجاڵم بۆ چییە؟ ماڵە پیتی کێنە ماڵ و ماڵە پیتی کێنیە ماڵ و گەینە حاڵی خۆیە حاڵ من کەوا حاڵی ببم ئیتر ماڵ و حاڵم بۆ چییە؟ پڕ بە پێ زنجیری شێتی پڕ بە پێ زنجیری شێتی داغی سەودا پڕ بەسەر سەیری حاڵی خۆمە سەیری زوڵف و خاڵم بۆ چییە؟ دەردەدار ئەڵبەت زبانی دەرد و حەسرەت تێ دەگا چاوی بیماری دەزانێ ناڵە ناڵم بۆ چییە؟ دڵ گلە و شەکوەی لە ئەشکەنجەی عەزابی زوڵفی یار کرد و فەرمووی، ئەدی زنجیری زاڵم بۆ چییە؟ حاڵە بەدحاڵی لە شوێن و ماڵە وێرانی لە دوو، مەحویە گەر ئەهلی حاڵی حاڵ و ماڵم بۆ چییە؟ زۆر سپاس ئەزیزان بۆ گوێگرتنتان بۆ ئەوەی تا ئێستا لەگەڵمان بوون بەو هیوایەی ئاسوودە بووبن تا بەرنامەیەکی دی هەر شاد و کامەران بن.